بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە تایبەت بە یارەکانی چامپیۆنزلیگ و بە تایبەت ئەمڕۆ کۆمەڵە یاری تایبەتمەند و گرنگمان هەیە کە هەڵوەستەیەکی جددی لەسەرەکەین و قسەیەکی جددی لەسەرەکەین و بە تایبەتی بابەتێکی زۆر زۆر گرنگ کە لە ناو هاوڕێیانا بڵاو بۆتەوە لەبارەی سەرکەوتنی تیپەکان و ڕیاڵ مەدرید سەرناکەوێ بۆ قۆناغی شانزە و فڵانە تیپ سەرناکەوێ و ڕوونکردنەوەیەک لەبارەی چۆنێتی بەڕێوەچوونی ئەم پاڵاوتیە چونکە بەداخەوە هەستەکەم زۆرێک لە هاوڕێیان تاوەکو ئێستەش لە سیستمەکە تێنەگەیشتون و ئەو ڕیزبەندی خاڵانە نازانن حساباتەکان و زەرب و تەقسیمەکەی چۆنە بۆی کە تۆ بزانی تیپێک سەرکەوتووە یاخود سەرنەکەوتووە. تەبعەن دەستپێکی یارەکانی ئەمڕۆ بە یاری لیڤەرپوڵ دەست پێ دەکات کە لیڤەرپوڵ لە کاژمێر 8:45 خولەک دەبێتە میوان یانەی جیرۆنای ئیسپانی کە لیڤەرپوڵ لەبەردەم ئەوەدایە کە پاش بردنەوەی میار یاخود بە ڕێژەیەکی زۆر توانین بڵێن لیڤەرپوڵ پلەی هەشت پلەکەی پێشەوەی ڕیزبەندی بۆ خۆی یەکلا کردوێتەوە و شەمەش لێڤەرپوڵ یارەکەی خۆی بەرامبەر بە ئێڤەرتۆن ئەنجام نەدا دەزان بەوەی کەشوهەوا یارەکە دواخرا بۆیە لێڤەرپوڵ تیپێکی ئامادە تیپێکە کە پشوویەکی تەواوی وەرگرتووە هاتووە بۆ ڕوبەڕبوونەوەی جیرۆنا ئامادەیە و بە بردنەوەی ئەم یاریەشی لێڤەرپوڵ کە کردی باشدە خاڵ بە ئەگەرێکی زۆر تەنانەت دوو پلەکەی پێشەوەش مسۆگەر دەگات بۆ خۆی بەبێ وەی ینی یاری حوتە مۆشتەم گرنگی کەوتوی هەبێ بۆ لیڤەرپوڵ ئەمە یەکێکە لە یاریەکان و پێشەوەی بچمە سەر ریال مەدرید و ریال مەدرید و ئەتڵەنتا و هەروەها بچمە سەر ئینتەرمیلان و لیڤەرکوزن کە دوو گەورەترین یاری ئەم شەون کە ئەنجامەدرێ حەزەکەم ڕوونکردنەوەیەکتان بەمێ لەسەر ئەوەی کە دۆخی خاڵ لە چامپیۆنزلیگا چۆنە سیرکەن ئازیزان با من کۆمەڵێ نمونەتان پێ بڵێم بەشکە تەواو ڕوون بێلاتان پرسیاری ئەوەتان لەکەم ئایا هەموو ساڵێک ئایا بۆ نمونە ڕیزبندی ساڵەکان کەوریگیە ئەو تیپەی کە لە خولەکانە داوەزێت واتە سێپلەکەی سێ تیپەکەی کۆتایی ڕیزبندی هەمان ڕێژەی خاڵیانێ ساڵ هەبووە تیپمان هەبووە لە هەژدەیەم بووە دابەزیوە 25 خاڵی هەبووە ساڵ هەبووە تیپمان هەبووە لە هەژدەیەم دابەزیوە 35 خاڵی هەبووە واتە دە خاڵ جیاوازی فەرقیان هەبووە ساڵ هەبووە تیپمان بینیوە نازناوی خولی بردۆتەوانێ 95 خاڵی هەبووە ساڵیش هەبووە بە 82 خاڵ نازناوەکەی بردۆتەوانێ ساڵ هەیە تیپ سەر دەکەوێت بۆ چامپیۆنزلیگ بە 62 خاڵەوە، ساڵیش هەیە پێویستی بە 75 خاڵە سەرکەوێ بۆ چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. ئەمە کۆمەڵێ نمونەیە بەشکە تۆ لی تێبگەی. دابەزین ڕێژەیەکی خاڵە بۆ دیاری نەکراوە بڵێ تۆ ئەگەر 20 خاڵ نێنی تۆ دابەزی نە سەرکە بردنەوەی خول ڕێژەیەکە ساڵە لیڤەرپوڵ نە و پێنج خاڵیەنا لە خولەکەیە نەیتوانی بێتە پاڵەوان بۆ لەبەری سیتی 97 خاڵی هێنابوو بۆ 97 خاڵی هێنابوو ساڵی ژەیە بە هەشتا بۆ نمونە بە 85 خاڵ بە 86 خاڵ پریمەر لیگە برێ ساڵ هەیە بە 86 خاڵ لیگە برێ ساڵێ بە 82 خاڵە برێ ساڵێ بە 90 خاڵ لیگە برێ کەواتە لەبەر ئێمە محدود نییە پەیوەندی هەیە بەو ڕکابەریەی کە لە نێو تیپەکاندا بەڕێوە دەچێت ئەمە مەنتقی نییە تۆ بە من ئەڵێی ئەڵێی فڵانە تیپ ناگاتە قۆناغی شانزە چونکە سێ یاری دۆڕان و ئاساییە چوارەمیش بدۆڕێنێ لەوەش ئەچێ هەر بە شێوەی ڕاستەوخۆش بگە بۆ هەموو تیپەکان یاری خۆیان ماوە شێوازی بەڕێوەچوونی یاری خول ڕکابەریەکی ڕاستەوخۆی نێوان هەر 36 تیپەکەیە با تێبگەن لەم دۆخە. بۆ نموونە ئێستە ئێمە ئەمشەو یارییەکمان هەیە لە نێوان لیڤەرکوزن و ئینتەر میلانە. ئێمە دەزانین پێش ئەنجامدانی ئەم یارییە هەردوو یانەی لیڤەرکوزنی ئەڵمانی و ئینتەر میلانی ئیتالی لە بارودۆخێکی باشان لە چامپیۆنزلیگە. باشە لە بارودۆخێکی باشان لە چامپیۆنزلیگە و یەکێکن لەو تیپانەی دەیانەوێت لە هەشت تیپەکەی پێشەوەی ڕیزبەندی بگەنە قۆناغی داهاتوو. ئەگەر بێت و ئەمشەو یاریەکە بە یەکسانبوون کۆتایی بێت، چانسی ئینتەرمیلان زیاترەکات، چانسی لیڤەرکوزنیش یەعنی دەمێنێتەوە وەکو خۆی. ئەی ئەگەر لایەکیان بدۆڕێ؟ ئەمە خاڵ لە دەستێرێ خاڵەکەی ئەوەستێ ئەو تیپەی تر، کەواتە لە ڕیزبەندیەکە دێتە خوارەوانێ. کە لە ڕیزبەندەکاتە خوارەوە مەرج نییە و تیپانەی دواوەی ڕیزبەندی یارەکانیان بە سەرکەوتن کۆتایی پێبێن سە بۆ نمونە ئێمە تیپی ڕقم 36 مانەیە تا 25 36 تا 25 ناگاتە قۆناغی داهاتووی چمپیۆنزلیگ ئێ بابزانین کێن ئەم تیپانەی کە ئەتوانن بێن ئەم پێگەیل یعنی تۆ حسابی ئەوە بکە ڕیاڵ مەدرید حسابی ئەوە بکە ڕیاڵ مەدرید یاری ئەتڵەنتاش ناباتەوە من بۆ نمونەکە و پێڵم ڕیاڵ مەدرید یاری ئەتڵەنتاش ناباتەوە یاری بریستی ناو ئەو لاش دەدۆڕێنێت یعنی مەبەستم لەوەیە یاری بریستی ناو فەڕەنساش دەدۆڕێنێت کەواتە ڕیاڵ مەدرید بەس یارەکەی ناو یاریگای خۆی بەرامبەر بە ساڵزبۆرگ دەباتەوانێ بارزای ئەم تیپانەی دواوەی ڕیزبندی کە چانسیان هەیە بێنە پێشەوە بۆ نمونە ئێمە یەنگ بۆیزمان هەیە سلۆڤیان براتیسلاڤامان هەیە، لایپزیگمان هەیە کە تاوەکو ئێستە هیچ خاڵێکیان نییە. کە تاوەکو ئێستە هیچ خاڵێکیان نییە. واتە ئەم سێ تیپە حسابی گرتنەوەی بۆ ڕیاڵ مەدرید من بۆ حسابەکە بۆ ڕیاڵ مەدرید بۆکەم بەشکە جوان وازح بێ لاو کە چۆن قسە چۆن چانسی سەرکەوتنەکەی ئەم سێ تیپە بە بردنەوەی ئەو یاری ڕیاڵ مەدرید هیچ چانسێکیان نییە بە ڕیاڵ مەدرید بگەنەوانێ. باش کێی ترمان هەیە؟ بۆڵۆنیامان هەیە یەک خاڵی هەیە کە دەبێت هەر سیارەکەی برێت و ئێمە دەزانین کە بۆڵۆنیا توانای ئەوەی نییە. سالزبۆرگمان هەیە، ڕێستارمان هەیە، جیرۆنامان هەیە، شتۆرمگراتسمان هەیە، سپارتابراگمان هەیە کە ئەمە تا ڕیزبەندی 28 دەگا. ئەم تیپانەش هیچیان هیچ گرەنتیەکیان نییە کە لەو سیاریەشە دوو یاریان بەرنەوانێ. کە لەو سیاری ماویانە یاریەکیش بە زەمان بەرناوانێ کەواتە دۆخەکە چی لێ یەتە 27ەم کە شتوتگارت و شاختار دۆنێتسیک و پاریس سەنجێرمانەکە ئەم ئەم سێ تیپە شاختار دۆنێتسیکە زانم شەو لەگەڵ بایرن یاریە بایرن پێویستێکی زۆری بە خاڵە کە بە چوار خاڵ لەسەر دوو خاڵ لە پێشەمانوێ ئەوەی کە ئەمێنێتەوە تیپێکە بەێز بوو بۆم ڕکابەری ئێمە شتوتگارتمان دەمێنێت کە شتوتگار یەکێک دەبێت لەو ڕکابەرانی کە دێت و هەروە پاریس سەنجێرمانمان دەبێت کە بامان شێ بەڵام لە پێش ئەمانەوە ئێمە کێمان هەیە لە پێش ڕیاڵ مەدریدەوە کێمان هەیە کە چانسی سەرکەوتنیە بۆی کە بگاتە قۆناغی داهاتوو بۆ نمونە دینامۆ زەگریبمان هەیە حەوت خاڵیە کڵوب بروجمان هەیە حەوت خاڵیە فاینۆردمان هەیە حەوت خاڵیە سێڵتیکمان هەیە هەشت خاڵیە ئایندۆڤن هەشت خاڵیە کەواتە ئەم تیپانەش هەموو یاریەکانی خۆیان نابەنەوە لەبەرئەوە ئەم قسەیە مەنتقی نییە تۆ ئێستا بڵێی ئەم تیپە ئەم یاری دۆڕان ناگاتە قۆناغی داهاتوو من لە ئێستەوە پێ دەڵێم با نەکەویتە غەڵەتەوانێ ڕیزبەندی خاڵی خول کە وتێ بە شێوازی خول بەم جۆرە نییە تۆ پاش ئەنجامدانی ئەم یاریە و بە ورد لێبوونەوە لە یاریەکانی تر لە یاری حوتەمە ئەتوانی ئاماژەیەک بدۆزیتەوانێ باشە لە یاری حەوتەم ئەتوانی یانی دوای ئەم یاریە کە ئەنجامی تیپەکانی تری بینی ئەتوانی ئاماژەیە بدۆزیتەوانێ تێدەگەن ئێستا بۆی هەیە یارەکانی ئەم هەفتەیە کۆتایی بێت هەموو تیپەکان بۆ نمونە ئەنجامەکان ڕیاڵە دۆڕێوە دۆڕێوە دۆڕێ ڕیزمەندێکەر وەکو خۆی مێنێتەوە کەواتە حساباتەکەر عینن شتە حساباتەکە هەر عەینەن شت دەمێنێتەوە. لەبەرئەوە غەڵەتە کە تۆ ئێستا باس لە دەرکردنی تیپێک و بەردەوامبوونی تیپێک بکەی لە چامپیۆنزلیگا، چونکە وەکو ئەو ڕوونکردنەوەی دامنێ شێوازی خاڵ هیچ گرەنتیەکی تیا نییە، ساڵ بە ساڵ ئەگۆڕێ، بە پەیوەستە بە ئەنجامی ڕاستەوخۆی تیپەکانەوە کە لە یارەکانی ترا چییەکەن. لەوەی پێش یاری حەوتەم تۆزێک کۆمەڵە بەرچاوی بەرەکەوێ کە من بەداخەوە و هەڵەیە لە زۆر کەسم بینی و دەیبینمەوە. ئەمڕۆ یاریی تایبەتمەندمان هەیە ڕوبەڕوبوونەوەی ئەتەڵانتا و ڕیاڵ مەدرید. ئەو تیپەی کە سیانزە یاریە لەسەر یەک نەدۆڕاوە. ئەو تیپەی کە لە وەرزی ئەمساڵ ستایشێکی زۆری وەرگرتووە. ئەو تیپەی کە لە وەرزی رابردوو پاڵەوانی یۆرۆپالیگ بووە، رووبەڕووی جارێکی دیکە رووبەڕووی ئەو تیپە دەبێتەوە کە پاڵەوانی چامپیۆنزلیگ بووە، وەکو ئەوەی کە لە یاری سوپەری ئەوروپیەکەیا روویدا. بەڵام ئێمە دەبێت بزانین ئەمجارە دۆخەکە جیاوازە، بۆ؟ لە بێرگامۆ یارەکە بەڕێوەدەچێت، لە یاریگای ئەتڵەنتا بەڕێوەدەچێت، کەواتە ئەمە گڕوتینێکی باشە بۆ ئەتڵەنتا و تیپەکەی گاسپەرینی کە جیاوازترین پلانی یاریکردنی لە نێو سەرجەم تیپەکانی دیکەی ئەوروپادا. پلانی یاریکردنی گاسپەرینی سێ چوار یەک دووە یاخود یاخود سێ چوار دوو یەکە یانی گۆڕانکارەکە بەم جۆرەیە لای ئەم سێ چوار سێ نییە ڕاستە هەنێ تیپ هەن سێ چوار سێ یاریەکان وە شێواز یاری نە بەڵام لە ئەتڵەنتا بەم جۆرە نییە لە ئەتڵەنتا ئەگەر ڕیتیوجی یاریکە هێرشبەرێکی سەرەڕمیان هەیە لوکمان و دیکاتلەری دێنەوە پشتی. ڕیتویجی یاخود ئەوەتا ڕیتویجی دەبێتەوە یاریزانی یەدەگ کێ و کێ یاریەکە بازالیچ و لوکمان و دیکاتلەری یاریەکە و دەبێتە سێ هێرشبەری وەهمی کە گاسپەرینی پلانی یاریکردنی بەم جۆرە دادەڕێژێ و پشتبەستنی تەواوی لە هێڵی ناوەندە بە بیلانۆڤایە و هەروەها بە دیڕۆنا و هەروەها بە ئێدێرسۆنە کە ئێمە نابێ ئەمە لەیاد کەین کە ئێدێرسۆن چ ڕۆڵێکی لەم تیپەدا هەیە لەوەی کە زۆرێک ئێستا بە ڕۆدری نوێ بناوێ بن کە ئیدرسۆن یەکێکە لە یاریزانە ناوازەکان کە ئاستێکی بەرز لە ناوەندی یانەی ئەتڵەنتایە پێشکەش دەکات کەواتە شێوازی یاریکردنی گاسپەرینی ئەگەر ئێمە بچینە سەر وردەکاری گاسپەرینی لە کۆی گشتی یاریکردنیا positional play یاری دەکات کە هەوڵ دەدات زۆرترین تۆپ لای خۆی بێڵێتەوە باشە لە شێوازی بەرگریکردنا کاتێناچۆ یاریەکە چونکە چوارەکەی ناوەند و سیانەکەی دواوە واتە بە حەوت یاریزان کاتێ تی بێرشێنێ و سیانەی لوکمان و دیکاتلەری و ڕیتویجی ژیانەوە ناوەند پلانی بەرگریکردن بە پلانی کاتێناچۆ بەرگری دەکات و کاتێ تۆپی لانی هێرش دەکاتە سەر تیپی بەرامبەر بۆی تۆپ وەرگێتەوە gegenpress بەکارێنێ کەواتە ڕاهێنانی تیپەکەی ئەتلانتا پێی دەوترێت پلانێکی گشتگیری تۆپی پێ پلانێکی گشتگیری فوتبۆڵ چونکە تێکەڵەی هەموو پلانەکانی لە تیپەکەیا کۆ کردوێتوانێ یاریزانی هەیە لە باڵەوە بەهێزە یاریزانی هەیە لە لێدانی سەرا بەهێزە بۆ نمونە ڕیتویجی یاریزانی هەیە لە لێدانی دەرەوەی ناوچەی سزا بەهێزە لوکمان و دیکاتلێری یاریزانی هەیە لە تۆپە وەستاوەکان بۆ نمونە ینی دێمێستی و لە تۆپە وەستاوەکانە یاریزانێکی باش یعنی تێکەڵەیەکی یاریزان لە نێو کۆی گشتی یعنی یاریزانی ئەلبانی تیا یاریزانی سویدی تیا یاریزانی بەلجیکی تیا یاریزانی ئیتالی تیا یاریزانی بەڕازیلی تیا یاریزانی نێجیری تیا یاریزانی هۆڵندی تیا کۆی گشتی تیپەکە کۆی گشتی مەنزومەکە گاسپەرینی کۆبۆتەوانێ تیپێکی گشتگیری دروست کردووە لە شێوازێکی یاریکردنی گشتگیرە و بە تایبەتی لە جێبەجێکردنی پلانی کاتەناچۆ و هێرشی هەڵگەڕاوە، یەکێکە لە مەترسیدارترین و بەهێزترین تیپەکان کە هێرشی کە پێی دەوترێت هێرشی ڕاستەوخۆ یانی تر یا توانی وەکو هێرشی هەڵگەڕاوە وەسفی کەی یا وەتا بڵێی هێرشی ڕاستەوخۆ کە ڕاستەوخۆ بە چوار لەمسەن تیپە هێرشەکە بۆ سەر تیپی ڕکابەر و گۆڵی پێ تۆمارەکە هەرەوەی کە ڕیاڵ مەدرید لە چەند ساڵی ڕابردوو پێی ناسراوە کە ئێستا زۆرێک لە تیپەکانێکن کە بەرشەلۆنە لە یاری کلاسیکۆیا کردی کە بە سێ لەمس بە چوار لەمس خێرا گەیشتە سەر گۆڵی تیپی رکابەر کە ئەمە یەکێکە لە پلانە سەرکەوتووە جەرگبڕەکان کە گورز لە تیپ دەوەشێن وەکوی تۆماس تۆخێڵ پار وتی وتی دە سانیە پێشەوە تۆ ئەزانی کە ڕیاڵ مەدرید هیچ نیازێکی نییە بۆ گۆڵ بەڵام دوای ئەو دە سانیە سێرەکەی گۆڵ دەکرد لە تۆمار کراوە ئەوە بوو لە یارەکەی ناو ئەلیانز ئەرینا ڕیاڵ مەدرید بە حەوت و حەوت سانیە و نیو کە ڕیاڵ مەدرید تۆپەکەی لە ناوەند یاری پێکرد پاساتیەکرد لە حەوت سانیە و نیوە تۆپەکە گۆڵی پێ تۆمار کرا ئەمە پێی دەوترێت هێرشی ڕاستەوخۆ واتە پلانێکە کە دانرێ هەچ کات فەراغەکە وەست پێکرد خێرا بە خێرایی هێرشەکە ڕاستەوخۆ ئەنجامەین و گۆڵی پێ تۆمارەکەین ئەتلەنتا یەکێکە لە باشترین تیپەکان و یەکێکە لە بەهێزترین تیپەکان و یەکێکە لە ئاڵۆزترین تیپەکان لە شێوازی یاریکردنە بەڵام ئێمە با بینە سەر دیوی ئەمبەر ئێمە کێمان هەیە ئێمە تیپێکمان هەیە ناوی ڕیاڵ مەدریدە تیپێکمان هەیە پێی دەوترێت خاوەنی زۆرترین نازناو تیپێکمان هەیە پێی دەوترێت نوێنەری کیشوەری ئەوروپا تیپێکمان هەیە کە ئەم قسەیە یانی ئێستا بەشێک لە هاندەرانی ئێمە هەروان ینی ئەگەر زۆر وا بیکەی ئەڵێن کاکە ئەمە بۆ بۆ ڕیاڵ مەدرید هەر بەم جۆرە بەم جۆرە قسەی گواردیۆلایە ینی گواردیۆلا خۆشی ئەڵێ بۆ چەند ساڵ چامپیۆنزلیگ نەبردو ئەڵێ لەبەری ڕیاڵ مەدریدی لێ ئەڵێی چۆنە چۆنە بێ چامپیۆنزلیگ بەریتەوە ئەڵێ بێ لە ڕیاڵ مەدرید بەریتەوە ناڵێ لە لیڤەرپوڵ بەریتەوە ناڵێ لە بایرن بەریتەوە ناڵێ لە بەرشەلۆنە بەریتەوە ناڵێ لە میلان بەریتەوە ناڵێ لە یوڤە بەریتەوە ئەڵێ ئەبێ لە ڕیاڵ مەدرید بەریتەوە وەکاڵێ پاڵەوانیش نابم هەر ئەڵێ ڕیاڵ مەدریدی لێ لەبەرەوە پاڵەوان نابم کەواتە ئەمە شتێکی بڕاوەیە لای هەمووان لە لای هەموو ئەوروپا و لە لای هەموو جیان بەم جۆرەیە. ئێمە دەبێ بزانین ئەتڵەنتا بەرامبەر ئەم تیپە یاریەکە و زۆر وازح لە کۆنگرە ڕۆژنامەنووسەکەیا ڤالڤێردی و ئەنشلۆتیش وتیان وتیان ئێمە لە پێگەیەکی خراپین لە چامپیۆنزلیگ هەموو توانای خۆمان دەخەینە گەڕ بۆ سەرکەوتن کەوتت هەموو توانا واتە ئەمە یاری کۆتاییە بۆ ڕیاڵ مەدرید یاریزانەکانی ڕیاڵ مەدرید وای دەبینن ئەمە یاری کۆتایی بێ بۆم تیپە وەکو یاریکردن وەکو ئەوەی کە بڵێین ئێمە ڕیاڵ مەدرید لە چ دۆخێکدایە، ڕیاڵ مەدید لە دۆخێکی مامناوەندایە، ئێمە ناتوانین بڵێین ڕیاڵ مەدید لە دۆخێکی زۆر باشدایە وەکو ئەوەی کارلۆ ئەنشلۆتی ئەڵێ، بەڵێ کارلۆ ئەنشلۆتی لە کۆنگرەکەی ئەڵێ، ئەڵێ ئێمە لە دۆخێکی زۆر باشداین بۆ ورە بەرزکردنەوەی یاریزانەکانی، بەڵام ئەگەر بێینە سەر پێکهاتەی سەرەکی ڕیاڵ مەدید سەیرەکەین ڕیاڵ مەدید لە دۆخێکی زۆر باشا نییە، چوامینی یاری پێشوو هاتووە لە ئیرتیکازا یاری کردووە، یاری پێشووتر چۆتە دڵی بەرگری یاری کردوە ئەم یاریە ئێمە دڵنیاییمان نییە ئایا ئاسینسۆ دڵی بەرگریە بێت چوامینی ئیرتیکازە بێ ئایا چوامینی ئەچێتەوە هەموو وەکو یاری پێشوو ڤاڵڤێردی و مۆدریچ لە ناوەندە یاریەکەن ڕۆڵ دەگێڕن بۆی کە ڕیاڵ مەدید بیکا بە چوار دوو سێیەکی وازح وەکو یارەکەی جیرۆنا کە تەتبیقی کرد کە پلانێکی چوار دوو سێیەکی سەرفی دانا بێلنگامی لە پشتی هێرشبەرانەوە بە تەواوی یاری پێکرد وەکو یاریزانێکی ژمارە دە کە ڕۆڵێکی باشی گێڕا لە گۆڵێک و ئەسیستێکا. ئێمە هیچ گرەنتیەکی یاریکردنی ڕیاڵ مەدریدمان نییە لەوەی کە ئەمشەو ئایا ڤینیسیۆس گەڕاوەتەوە لە پێکهاتەی سەرەکیا بێ هەرچەنە ڕۆمانۆ ئاماژەی بەوە کردووە کە ڤینیسیۆس سێ بەشە ڕانانی تەواوی کردووە و بەشە ڕانانی کۆتاییشی لە بێرگامۆ بە تەواوەتی ئەنجام داوە و لە پێکهاتەی سەرەکی ڕیاڵ مەدرید یاری دەکات بۆ یارەکەی ئەتلەنتا بەڵام ئەمە هێشتا دڵنیای نییە و ڕۆدریگۆ نازانین یاری دەکات لە یاری ئەمشەودا یان نا، بەڵام ئەمانە دۆخێکن ڕایەنەر هەڵسەنگاندنی خۆی بۆ دەکا و پێداچوونەوەی خۆی بۆ دەکا، بەڵام دەمەوێت ئەوە بڵێم ڕیاڵ مەدرید ئەمشەو هەموو هەوڵێک دەدا بۆ بردنەوە. ڕیاڵ مەدرید ئەمشەو هەموو توانای خۆی دەخاتە گەڕ بۆ بردنەوە. بەڵێ ئەتڵەنتا تیپێکی بەهێزە، بەڵام ئەگەر ئێمە بەراوردکاری بکەین لێرە ئەبێ ئێمە دادپەروەرانە بەراوردکاری بکەین. ئێمە ئەگەر بین پێکهاتە و کواڵیتی یاریزانەکانی ئەتڵەنتا وەرگین بەراورد بە پێکهاتە و کواڵیتی یاریزانەکانی ڕیاڵ مەدرید جیاوازیان زۆر زۆرە بەراوردکاریی نادادپەروەرانەیە کواڵیتی یاریزانەکانی ڕیاڵ مەدرید زۆر زۆر زیاترە لە کواڵیتی یاریزانەکانی ئەتڵەنتا بەڵام کۆی گشتی ئێستا تۆپی پێ بووە بە یاریی بە کۆمەڵ بۆ بەوەی کە تیپێک مەنزومەیەک مەجموعەیەک پێکەوە ئیشت بۆ کەن ئەمە وا دەکات هێزی تۆ نیشانەیە ئەمە وا دەکات کە تۆ بتوانیت ڕوبەڕووی تیپێک بیتەوانێت کە زۆر لە خۆ بەتواناتر بێ کە زۆر لە خۆ بەهێزتر بێ و بتانی مامەڵەی لەگەڵا بکەی و بتانی گۆڵیشی لە تۆمار بکەی بۆیە بەراوردکاری تاک تەبعەن ڕیاڵ مەدرید کواڵیتی تیپەکەی زۆر بەرزترە، ئەگەر ئەمشەو ڕیاڵ مەدرید هەر ئەنجامێک جگە لە سەرکەوتن بێنێ ئەمە بەرپرسیار لێی کارلۆ ئەنشلۆتییە، چونکە ڕیاڵ مەدرید بۆیە کارلۆ ئەنچیلۆتی کردووە بۆ ڕایەنەر بەشکە لە بارودۆخە سەختەکانە ڕزگاری کە ئێستا ڕیاڵ مەدرید لە دۆخێکی سەختە لە چامپیۆنزلیگا لە دۆخێکی قورسە مەترسیدار نییە بەڵام لە دۆخێکی قورسە ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگا بۆیە یعنی تی بۆیە حەزەکا ڕایەنەرێکی ناوداری هەبێ ڕایەنەرێکی هەبێ ئەزمونێکی گەورەی هەبێ لەبری لەم دۆخانەیە تیپەکەی ڕزگارکە تی بۆیە حەز دەکا ڕانەرێکی ناوداری هەبێ ئەگەر نوقسانی دوو بۆ سێ یاریزانی هەبێ ئاساییە بەرامبەر بە بارین میونخ تۆ بڕۆی لە ناو ئەلیانز ئەرینایا بڵێی دۆڕام ئاساییە لە ناو لیڤەرپوڵا لە ناو ئەنفیڵدا بڵێی دۆڕام زۆر ئاسایە بڵێی نوقسانی مەبوو و دۆڕام بەڵام تۆ ئاسایی نییە بە ئەتڵەنتا بدۆڕێ من لە ئەتڵەنتا کەم ناکەمەوە ئەتڵەنتا من هەموو وەرزی رابردوو کە یاری کۆتایی لیڤەرکوزن هەمووی دانا لیڤەرکوزن بێتە پاڵان من لە شیکاری وەرزشیش پێم وتن وتم یعنی لێرە لەسەر تەلەڤیزیۆنەکە شیم بۆ کردن وتم ئەتڵەنتا ئەو تیپەیە کە گورزی خۆیەوە شێنە لە لیڤەرکوزن و بڕوا بکەن یعنی دڵنیایمم لەوەی ئەتڵەنتا لە لیڤەرکوزنە باتەوە لێشی بردەوانێ کە بە سێ گۆڵیش لێی بردەوە لە ئەتڵەنتا کەم ناکەمەوە بەڵام کۆمەڵێ تایبەتمەندی هەیە بۆ ڕیاڵ مەدرید و کۆمەڵێ خاڵ هەیە لای ڕیاڵ مەدرید دەبێت ئەمشەو ئیستیغلالی کا وەکوی ڤالڤێردیش وتی وتی ئێمە ڕانەهاتوین لەم پێگەیە ئەبێ پێگەکەمان چاک بکەین بۆیە یاری ڕیاڵ مەدرید و ئەتڵەنتا یاری لوتکەی پێشوەختە و یاریی چارەنووسسازە بۆ هەردوو تیپ و بە تایبەتی بۆ ڕیاڵ مەدرید چونکە ئەتڵەنتا یانزە خاڵی هەیە گەر بێت و لەم یاریەشا شکست بێنێ هیچ مەترسیەکی لەسەر نیە دوو یاری تری ماوە ئەتڵەنتا بە دوو یاریەکەی تری لاش تیپەکەی پێشەوەی ڕیزبەند دەبێت چونکە بە ئەگەرێکی زۆر ڕیزبەندی یەکەم ڕیزبەندی هەشت تیپی یەکەم ئەو تیپانە دەبن کە لە سیانزە خاڵ بۆ 20 خاڵ دێنن یعنی یەکەم تا هەشتەمی چامپیۆنزلیگ لە وەرزی ئەمساڵا بە پێی ئەم بارودۆخەی بەڕێوە دەچێت ئەو تیپانن کە دەتوانن لە سیانزە خاڵ بۆ 20 خاڵ بێنن و ئەو تیپانەشی دەگەنە پاشکۆ ئەو تیپانەن کە لە نۆ خاڵەوە چانسی گەیشتن بە پاشکۆ هەیە، بەڵام نۆ خاڵ چانسێکی زۆر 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 لاوازە، بەڵام لە دە و یانزە و دوانزە تۆ چانسێکی زۆر زۆر بەهێز هەیە لەوەی بەشداری پاشکۆ بکەیت لەوەی بەشداری پاشکۆ بکەیت چونکە ڕوبەڕبوونەوەکان پێکدادانی تایە بۆیە یاری ئەتلەنتا و ڕیاڵ مەدرید ئەمشەو چاوێکی زۆری لەسرە و سترێسێکی زیاتر لەسەر ڕیاڵ مەدریدە تاوەی لەسەر ئەتلەنتا بێ، بەڵام ئێمە تیپێکی ئەزموونداری چامپیۆنزلیگمان نیە لەوەی کە بزانێت چۆن لەم بارودۆخانەیە مامەڵە بکا، بە پێچەوانەوە ئەتلەنتا ئەو ئەزموونەی نیە و تیپێکمان هەیە بە شکستی ئەم یاریە دۆخێکی مەترسیدار بۆ خۆی دروست دەکات، تیپێکیشمان هەیە ئاساییە گەر شکستیش بێنێ دۆخێکی مەترسیداری بۆ دروست نابێ. دەچمە سەر یاری لیڤەرکوزنیش بەس با ئەگەر لەسەر ریال مەدید قسەیەک هاتبێت ریال مەدید پێویستە چی بک بۆ یاری ئەمشەو ریال مەدید هەرەوە بک کە بەرامبەر بە جیرۆنا کردی هیچی تری ناوێ ئەزمموی ریال مەدرید و بارودۆخی ریال مەدید و پێگاتێ ریال مەدید پێویستی بە هیچ سەر لێ شێوانێ نییە و پێکهاتەی زۆر زۆر لە ئەتڵەنتا باشترە و توانای زۆر زۆر لە ئەتڵەنتا باشترە، ئەزموونی زۆر زۆر لە ئەتڵەنتا باشترە، تەنها کۆمەڵی وردەکاری بچووک ئەم یارییە یەکلا ئەکاتەوە، ڕیاڵ مەدرید لەو وردەکارییانەدا ئەزموونی خۆی بەکاربێنێ یاریەکە بە سەرکەوتن کۆتایی پێنێ. کاک کاروان ئەڵێ ڕیاڵ مەدرید ئەمشەو بدۆڕێ ئابڕووی خۆی دەبات. لای ئێوە لای خەڵک بەڵێ، لای لەوە چێ لای هاندەری ئەوەی کە هاندەری ڕیاڵ مەدرید نییە بەڵێ، بەڵام زۆر زۆر ئاسایە بۆچی ئابڕۆچی تیپ هەیە دابەزیوە بەهۆی ئەوەی کە گزی کردووە حەکەمی کڕیوە دابەزێنراوە بۆ دەرەجە دوو حای نەچۆیتە بۆ ئابڕووی تیپە چی یعنی کۆمەڵێ وشە هەیە بە جدی من پێم ناخۆشە نان تیپ هەیە هەشت گۆڵی لێ تۆمارەکرێ کێشەی نیە تیپ هەیە حەوتی لەسەر تۆمارەکرێ کاکە لیڤەرپوڵی کڵۆپ ئەستۆن ڤێلا حەوت گۆڵی لێ تۆمار کرد هاتی شەوانی و پریمەر لیگیشی برد ئەم قسانە زۆر زۆر نامەنتقین بەڕازیل لە مۆندیالا حەوت گۆڵی لێکراوە بایرن میونخ هەشت گۆڵی لە بەرشلۆنە کردووە کەسیش ئابڕووی نەچۆ هەموو تیپێ لە ڕکابەری بەردەوامە و ئەمەش بدۆڕێنی زۆر زۆر ئاسایە لەبەی تۆ لە کۆتاییە ئەوە مهمە ئەوە گرنگە ئەوە لە لوتکەیە و ئەوە خاوەنی باشترین ئەگە بەم قسەیە جوابەوە باشترین ئابڕووە کە ئەبێتە پاڵەوان. کاک هیوا ئەڵێ لە ئێستەی تۆپی پێ ئەکادیمی یانەکان ڕەنگدانەوەی لەسەر توانای یاریزانەکانە یاخود یاریزانەکان خۆی ئاستی خۆی بەرەو پێش دەبات نمونە کۆڵ پاڵمەر یاریزانێکە لە حاڵی حازر یاریزانێکی perfect ە ئاستی هەیەتی بەهرەیەکی سروشتیە تەبعەن هەردوو لایەنەکەی تیا بەهرەیەکی سروشتی هەیە بۆیە لە ئەکادیمیا سەرخراوە و گواردیۆلای نایە تیمی پلەیەک و توانایەکیشی تیایە بۆیە چێڵسی هات گرێبەستی لەگەڵ کرد و خۆشی ماندوو کردووە بۆیە بووە بەم پاڵمەرەی ئێستا یعنی هەموو خاڵەکانی تیاکۆوە بێتوانێ کاک عەلی ئەڵێ ڕیاڵ یەک دنیا کێشەیە لە هێڵی بەرگری باڵی ڕاست و چەپی شکاوە هۆکاری ئەنجامە خراپەکانی مباپێ یەکێکە لە کێشەکان نازانم هۆکار چیە پیرێز یاریزان ناگوازێتەوە نە هیچ هۆکارێک نییە و ڕیاڵ مەدرید دۆخێکی زۆر تەندروستی هەیە و کۆتایی وەرز ئەم قسانە ئەتوانین شیکاری بۆ بکەن بەڵام من کێشەم لەگەڵ ئەوانە هەیە مانگی دە و یانزەم شیکاریان ناکرێ بەڵام مانگی چوار و پێنج هیچی نامێنێ ئێوە نابێ پەلە بکەن ئەم تیپە یاریزانێکی نوێی بۆ هاتووە کاتێکی تەواوی ئەوێ بڕۆن سەیری ئەرقامەکانی کریستیانۆ ڕۆناڵدۆ بکەن لە یەکەم وەرزیاتنی بۆ ڕیاڵ مەدرید کریستیان ڕۆناڵدۆ گەورەترین یاریزانی ڕیاڵ مەدرید نییە کریستیانۆ ڕۆناڵدۆ گۆڵکاری تاکە یاریزان نییە لە مێژووی یانەیەکی گەورەیە کە ژمارەی گۆڵەکانی لە ژمارەی یاریکردنەکانی زیاتر بێ هیچ یاریزانێک ئەم ڕیکۆردەی نیە، ڕۆناڵدۆ ڕیکۆردەیە لەگەڵ ڕیاڵ مەدریدا. ژمارەی گۆڵی لە ژمارەی یاریکردنەکانی بۆ ڕیاڵ مەدرید زیاترە. دەبڕۆ ئامارەکانی یەکەم ساڵی ڕۆناڵدۆ وەربگرە و ئەو دەستکەوتانەی کە ڕیاڵ مەدرید لە یەکەم ساڵی هاتنی ڕۆناڵدۆ هێنای. شتەکان بەم جۆرەیە. ڕاستە سەردەمی پێش ڕۆناڵدۆ ڕیاڵ مەدرید بەس لیگەی بردبوو، بەڵام ئەمە دۆخێکی جیاوازتر بوو، بەڵام ئێمە دەبێت بزانین کە بارودۆخەکان شتێکی دیکەیە و هەروەها تۆپی پێ گۆڕاوە بەڵام بەڵام شتەکە ئەوە نییە کە بەم جۆرە سەرزەنشتی یانەکان بکرێ کاک محسین ئەڵێ ڕیاڵ مەدرید دەیباتەوە کاکازیان ئەڵێ کارلۆ ئەوسا دەڕوا تازە بە یەکجاری واز دێنێ وابزانم نا جارێ هیچ شتێکی وا نییە. کاک درو دەڵێ گاسپەری ئەنچلۆتی باشترین ڕاهێنەری جیهانە نەک بە بۆنەی ڕابردوویەوە بە بۆنەی ئێستاشیەوە و کڵۆپیش هەمان قسەی هەیە برای ئەزیزم کاکە درود وەڵاهی هیچ کەس بە شایستەی شوێنگرەوەی ئەنچیلۆتی نازانم من کاکە سامان گیان کاگاکۆڵێ پێش دەستپێکی چامپیۆنزیک زۆربەمان وتمان یوفا خولەکەی تێکداوە ئەوە تاکو ئێستا نیوەی یاریەکانی مەرحەلەی یەکەم هێندەی ساڵانی ڕابردوو خۆشیمان لە یاریەکان بینیوە من بیرمە خۆت لە شیکاری وەرزشی وتی بەس پەلە مەکەن یاری خۆش با بینین تیپەکان کەیفی خۆیانە ماندوو دەبن ئەم شێوازە جگە لە خۆشی یاریەکان. نا من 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 سوور دەمزانی بەم جۆرەیە چامپیۆنز لیگی نییە بۆیە من یعنی هەموو کات پێچوانە لە هەموو بەرنمەکانە ڕەدی هەموو لایەکم ماوەتەوە وتومە خۆشترین پاڵەوانێتیە بێ ساڵی داهاتوو بە چێشتری ژە بێم پاڵەوانێتیە لەبەری تیپەکان نەزانن چۆنی زیاتر مامەڵی لەگەڵا بکەن نەخێر پاڵاندێکی زۆر بە چێژەوانی ترەمووی قسەی پێشوەختەیە کاکە ئاکۆگیان کاک حەسەن ئەڵێ کاک محەممەد گەر بێلینگهام لەو ئاستی لیگە بەردەوام بێت دڵنیابە ئەتڵەنتا تووشی کێشە دەکەن لەگەڵ گەڕانەوەی ڤینی کاک محەممەد ڕیاڵ لەم یاریە چ پێکهاتەیەک یاری پێ بکات باشترە بۆی یاریەکە بکات ئەوە ڕانەر بڕیارە یا وردەکاری ڕانەر من نایەزانم چ یاریزانانی ئامادەی و چی ئامادە نییە کاک حەسەن تخوا ئەو کۆمێنتەی خۆو بخوێنە لەوانەیە ئەڵێ ئەنشلۆتی پێکهاتەکەی ئاشکرایە بۆ گۆڕانکاری لە پێکهاتەکەی ناکا بۆ ئەنشلۆتی لەسەر ئەو پێکهاتەیەی خۆی بەردەوامە بێت با ئەم یاریە مپامپێ یاری نەکا و لە شوێنی ئەو لاوێک تاقی بکاتەوە گیندریک گواردیۆلا توانێ هالاند یەدەکە سکالۆنی مەسی زۆر باش بوو لە کوپا ئەمریکا مێسی زۆر باشە لەم دو یاریانەی پاڵاوتن ئەتوانێ یەدەگی بکا ڕۆناڵدۆ باشترین یاریزانی پرتوگالە مارتینێز ئەتوانێ یەدەگی بکا ئێ تۆ ئەگەر بتەوێ ئەنجامێ بێنی ئەگەر یاریزانێکە دەبێ لە یاریەکەی ئەمەلی گۆڵی سەد لە سەد یەبێ ئێمپاپێ ئەچی یەدێکیەکەی بۆ ئیندریک لە ناوەڕای ساحەوە شوت لێیا بۆ گۆڵ تکایە تکایە کۆم سەرنجێ بنووسن کە یعنی سوودێک بگەیەنێ کاک حەسەن یعنی یعنی چه ئیمپاپێ احتیاطی ئیندریکە ئاردا گولەر چوار یاریە سەرەکی یاریەکان یاریە گۆڵێکی کردو جوڵێکی کردو کە خراپترین یاریشی کردو هەموو یاریەکان کامە یاریزانی لاو لە ڕیاڵ مەدریدا یاری بکە چێ چێ ئیندریک بخاتە پێگاتی سەرەکی چی بکە لە ئیندریک دوایی بڵێن کە دۆڕانی بڵێن بۆ پۆز لێ یەچی مباپێ خەیتە سەر کورسیە دەک دوای وەکو ئەوانی تر حەوت یاری لەسەر یەک بدۆڕێنی نا ئەنچیلۆتی ئەو هەڵانە ناکات چونکە ساڵی 2005 ئەو هەڵانەی کردووە جارێک تر ئەو هەڵانە ناکاتەوانێ حەسرەت ئەڵێ ڕیاڵ ئەتوانێ ئەم شەو بە ئاسانی باتەوە جوانخان ئەڵێ ئەنچلۆتی بەڵێنی پێدایم بچێتە یاری کۆتایی بەڵێنەکەشی باگەرێکی زۆرە باتە سەر ئەگەر ڕیاڵ بدۆڕێ دەچێتە یۆرۆپالیگ؟ نەخێر هیچ تیپێ سەرناکەوێ بۆ یۆرۆپالیگ هەموو تیپەکان لەم قۆناغە ماڵاوای دەکەن یاریی تری تایبەتمەندمان هەیە ئەمشەو ئینتەر و لیڤەرکوزن ڕووبەڕوو یەک دەبنەوە ئینتەر میلان تاوەکو ئێستا هیچ گۆڵێکی لە چامپیۆنزلیگا لەسەر تۆمار نەکراوە بەهێزترین تیەڵی بەرگری هەیە لە چامپیۆنزلیگی وەرزی ئەمساڵە ئایا لیڤەرکوزن ئەو عوقدەیە دەشکێنێ ئایا ئەو گۆڵە تۆمارەکە ئایا ڕیزبەندێکە هەوڵدەدا پێش ئینتەر میلان بکەوێ ئەمە دۆخێکی قورس و یارییەکی ئاڵۆزە و ڕووبەڕووبوونەوەیەکی ڕاستەوخۆی ئیتالی و ئەڵمانیەکانە، چونکە ئێوە دەزانن پێنج بلیتی پاڵاوێنتە ئەوروپیەکان لە ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆیان کاریگەری زیاتر دروست دەکات تاوەکو سەرکەوتنەکانی تیپەکان بۆ ساڵانی داهاتوو ئایا ئیتالیا دەیەوێت بەرەو پێشتر بچێت لە ئەڵمانیا چونکە ئێستا ئیتالیا زۆر لە پێش ئەڵمانیەوە لەوەی کە پێنج تیپی بەشداری چامپیۆنزلیگی وەرزی داهاتوو بکە و بە ئەگەری ئەم یاریە ڕاستەوخۆانەش بە ئەنجامێکی باش لە نێو یاریگای بای ئارینادا ئینتەر ئەم چانسە بۆ ئیتاڵیەکان زیاتر دەکات. بە هیوای چێژبینین لە یاریەکانی ئەمشەو و بە هیوای سوودگەیاندن بە ئێوەی بەڕێز و خۆشەویست شیکاری وەرزشی بە کۆتا دێنم شاد و کامەران بن خواتان لەگەڵ.